سڵاوتان لێبێت و ئەم کاتتان باش بینەرانی شارپرێس من ئێستا لە هەورامانم دیارە لە بەرەبەیانی ئەمڕۆ لە کاتژمێر 8ەوە تاوەکو ئێستا پەیتا هاوڵاتیان و گەشتیاران ڕوو لە ناوچە گەشتیارەکان دەکەن بە تایبەتی لە سنووری پارێزگای هەڵەبجە و هەورامان کە ژمارەیەکی زۆر لە گەشتیاران و میوانانی خوار ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان لە ناوچە جیاوازەکانی کوردستان ڕوو لە هەورامان دەکەن بۆ بە سەربردنی کاتێکی خۆش و گەشتێکی بەهارە و هەروەها ژمارەی زۆر لە هاوڵاتیان لێرە ئامادەبوون و بە جلوبەرگی ئاڵاوەڵاوە بەشداری لە نەورۆزیان کردووە کە دوێنێ یەکەم ڕۆژی نەورۆز بوو دیارە ئاگری نەورۆزکرایەوە لە بەرزایەکانی گوندی عەنەب و هەروەها چالاکیش بەڕێوەچوو چەندین مەراسیمی تایبەت بە چالاکی ساڵانەی عەبابەیلێ لە دژێر دروشمی مەیلێک بۆ عەوایبەیلێ بەڕێوەچووە هەروەها ئەمڕۆ کە یەکەم ڕۆژی وەرزی بەهارە کۆمەڵێک لە هاوڵاتیان هاتوونەتە ئەم ناوچانە و بۆ بەسەربردنی کاتێکی خۆش و وەرزی بەهار دروست دەکەن من چەند هاوڵاتێک لێرەیە سڵاو لێبێتم کاتت باش ساڵ جیاواز لە ساڵی ڕابردوو لە ساڵی ڕابردوو بەهۆی ڤایرۆسی کۆرۆنا ناتوانرا گەشت و سەیران و قەدەغەی هاتوچۆ ڕاگەیەنرا هەستە چۆنەکە ئەم ساڵە و قەدەغەیە نەماوە توانی بە ئازادانە ئیمساڵ ساڵێکی خۆشە پیرۆزبایی پێشەکی لە تۆ دەکەم لە کەناڵەکەتان دەکەم پیرۆزبایی جەژنی لە هەموو گەلی کوورد دەکەم بە تایبەتی جێوێکی خۆشە ئەچتا کوردستان شوێنێکی هەموو شوێنێ جێی سەیرانە و خوا لێمان تێک نەدا ئەو وەزع و تێگەشتی ئەمامە توانانی شتێکی خۆشم بۆ بگەڕیتەوە کە لە سەیرانێکە بەسەر هاتبێ یاخۆ پێشتر ڕوویابێت ینی وەکو چۆن بەسەر هاتێکی خۆش پێشەوەی کە پێت وتم بەسەر نقطەیەک بۆ گێڕمەوە وەختی خۆی داوام دەکرد جەماعەت حەزیان لە سەروپێ بوو سەروپێ تێدەگەی خۆ دەزانم سەروپێ دەچێڵێ وەڵا وتیان بڕۆن سەروپێ بێنن نەمانزانی خاوێنی کەینەوە پاکی کەنیانی چون بە مووس ساکمان کرد تێگەشتی وەڵا دوای کردمانە ناو ماجاڵێ گشتیان خواردیان کە گشتیان خواردان لە ئاخری وتمە وەڵی بە مووس ساکمان کرد گشتی نییە وتیان خەڵای قسە زووتر قسە کردیان نەمانە خوارد لەکوێوە هاتووی بۆ ئێرە من لە هەولێرەوە هاتووم ئێرەت پێ چۆنە ینی وەڵای ئێرە هەموو شوێنێ خۆشە تێگەشتی هەموو شوێنێ خۆشە هەنی ئەو کوردستانە سەیرەکەی دەچی بۆ هەر شوێنێ جێی سەیرانگایە سپاس دەکەم دیارە لێرە ژمارێکی زۆر لە هاوڵاتیان کە هاتوون بۆ گەشت و سەیران خاتونێکم لەگەڵا من سڵاو لەبێ خاتونیان کاتت باش چاستێکی هەیە کاتوو دێتە دەرەوە ئەمڕۆ گەشت و سەیرانەکەی بە خێراتتانەکەم بەخێر بن سەر چاو وڵا پیرۆزبایی نەورۆز لە گەلی کوورد دەکەم و لە خزم و کەسوکار وڵا بەڕاستی پار بە بۆنی کەرەنتینۆ کەس نەیتوانی بێتە دەرەوە ئەم ساڵ وڵا خەڵگاتۆتە دەرە و پیرۆزبایی لەگەلی کوورد دەکەم و لێوش بەخێر بن سەر چاو وەکو خانمان چه ئامادەکاریەکتان کردو ینی بڵین بۆ ئێوارە کە خواردن چیتان دروست کردو وەڵاهی بەتەمای تشی بکەین بێەوە ناخۆش بۆ نیۆڕۆ گۆشتمان بژاندەوە بەتمای بارەش تشی بکەین ئینشەڵڵا وای گەشتێکی خۆش سپاس بۆ ئێوە ئەمەوێ مامە وەرگرم سڵاو لێ بێمامە ئەم کاتت باش زۆر سپاس ئەمەوێت ئەوم پێ بڵێت نەورۆزی ساڵانی ڕابردوو چۆن بوو چه جیاوازێکی هەیە لەگەڵ ساڵانی ئەم ساڵ لەخوا بە جیاوێ تۆ دەبێ بارانیە ئینا تا ساڵێکی خۆشە و لەخوا و پێغەمەر بە جیاوێ ئینشەڵڵا ئەگەر خوا دێمان تێک نەیە ظروفەکە زۆر خۆشە و سڵاو و ڕێزم هەیە بۆ هەموو برا پێشمەرگەکان و بۆ هەموو گەلی کورد و پیرۆزبایی لە گەلی کوردستانەکەم و پیرۆزبایی لە کەناڵەکەتانەکەم بەخێر بێن سەر چاومان سپاس دەکەم دەوێت شتێکمان پێشکەشێت وەڵی پیرۆزبایی لە گەلی کوردستانەکەم و لە ئێوەکەم و هیوای یەکڕێزی بۆ گەلی کورد دەخوازم داواش لە حیزبەکانەکەم هەمویان یەکگەشتوو بن یەک هەڵوێز بن بەرامبەر بە عێراق بەس ئەو داواکاریەم هەیە لە حیزبەکان لە ڕێکەناڵەکەی ئێوە کە یەکگرتوو بن یەک هەڵوێز بن بەسە یەک شکاندن بەسە پاشقورت لە یەکدان بە هیوای سەرکەوتن بۆ هەمویان سپاس بۆ ئێوەش زۆر سپاس دەستان خۆش بێت دیارە لێرە ژمارێکی زۆر لە هاوڵاتیان و گەشتیاران ڕویان لە شوێنە گەشتیارەکان کردووە لەگەڵەوەی کە وەرزی بەهار ئەمڕۆ و ئەمڕۆژی وەرزی بەهارە بەڵام لەگەڵ ئەوەی کە کەش و هەوا تا ڕادەیەک جێگیرە و خەڵکی دێنە ئێرەوە بۆ بەڕێکردنی کارەکانیان ئەگەر کامێرەمانەکەم هاوکار بێت کەمێک لەو دیمەنانە بگوازێتەوە
بەڵێ ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان هاتوونەتە ئێرە بۆ بەڕێکردنی کاتەکانیان لە ئێمە لە ناوچەی باخەکۆنی کە ژمارەیەک لە هاوڵاتیان لێرە ئامادە بوون ئەمەوێت ڕای هەندێک لە هاوڵاتیان وەرگرم سڵاو لێبێت ئەم کاتەدان باش کاکەگە پێمان بڵێت چ جیاوازێکی هەیە نەورۆزی ئەم ساڵ لەگەڵ ساڵەکان پێشتر سەرەتا بە خێر بن نەورۆزی ئەم ساڵ جیاوازە لە نەورۆزەکانیکە ئەم ساڵ هەنێک دواکەوتن هەبوو لە موچە و لە نەخۆشی و ئەوانە ئەم ساڵ زۆر تایبەترە لە ساڵانی ڕابردوو ئیشەڵا ئەم نەورۆزە بێتە هۆی ئەوەی کە نەخۆشی لە ناومانە نەمێت و ببێتە هۆی یەکریزی لە ناو هەموو کوردستانە ئیشەڵا بەڕێزی سەرچاو لەگەڵەوەی کە ڤایرۆسی کۆرۆنا ساڵی پار بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە هاوڵاتیانە ئەتوانی کە بتوانن گەشت بکەن و قەرەباڵخی دروست بکەن بەڵام ئەم ساڵە بەهۆی کەمبوونەوەی حاڵەتەکانی توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا تا ڕادەیەک هاوڵاتیان توانیوانەکە بێنە دەرەوە و بە شێوازێکی مەیدانی بە شێوازێک بنە دەرەوە کە گەشت و سەیرانی خۆیان بکەن و هەروەها لەگەڵەوەی کە هاوڵاتیان کە ژمارە لەگەڵ ئەوەی کە هاوڵاتیان بە ڕێژەیەکی زۆر بە گڕوتونێکی جیاوازەوە بەشداری لە گەشت و سەیرانی ئەم ساڵەکەن بەڵام ڕێکاری تەندروستیەکانیان پەیڕەو کردووە و بە شێوازێک بەرگڵاو داانیشن و هەروەها دیمانانێک کە ئەیبینن ژمارێکی زۆر لە هاوڵاتیانەکە هاتون بە گەشت و سەیران